و ته یک به بۆنه 31 جۆزه ردان ڕۆژی پێشمەرگی کۆمەڵە. امرۆ دووشەمە 31 جۆزه ردان ڕۆژی پێشمەرگی کۆمەڵەیە. امرۆژە لە گشت پێشمەرگەکانی کۆمەڵە و لە هەموو تێکۆشەرانێک کە لە ماوەی 42 ساڵی رابردوودا لە ناو ڕیزەکانی ئەم هێزەدا خەباتیان کردووە و شانازی بە ڕێباز و ئابانجەکانی ئەم هێزە خەباتکارەوە دەکەن لە هەر کوێیەک کە هەن پیرۆزبایی دەکەین. هەر بەم بۆنەوە یادی گیانبەخت کردووانی ڕیزەکانی پێشمەرگی کۆمەڵە بەرز ڕادەگرین و سڵاو و درود بۆ بنەماڵە سەربەرزەکانیان دەنێرین. تێکۆشان و خەباتی ماندووینە ناسانەی هێزی پێشمەرگی کۆمەڵە لە ماوەی چەندەی رابردوودا هیوا بە ڕزگاری لە ناودڵی زەحمەتکێشان و جەماوەری ستەملێکراوی کوردستاندا زیندوو ڕاگرتووە. هێزی پێشمەرگی کۆمەڵە بەردەوام پەیامهێنەری ژیانێکی باشتر و دنیایەکی بەدوور لە ستەم و چەوسانەوە بووە. خۆشەویستی پێشمەرگی کۆمەڵە لە قوڵایی دڵی جەماوەری شەریف و زەحمەتکێشدا جێگای خۆی کردوەتەوە. هێزی پێشمەرگی کۆمەڵە بە شانازیەوە دەتوانێت نیشانی بدات کە لە ماوەی تەمەنی خەباتکارانەی خۆیدا لە پەنا خەباتی سەرسەختانە و پڕ لە فیداکاری دژ بە ڕژیمی کۆنەپەرستی کۆماری ئیسلامی لە کۆمەڵگای کوردستاندا هێزی وشیاری بەخش داکۆکیکاری ئازادی سیاسی و مافی بنەڕەتی جەماوەری زەحمەتکێش داکۆکیکاری مافی ژنان بانگەشەکاری بیری پێشرە و مزگێنیدەری دنیایەکی باشتر بۆ خەڵکی کوردستان بووە. هێزی پێشمەرگی کۆمەڵە بە هەر شوێنێکدا ڕۆیشتووە لە پاش خۆی گەلێک یادگاری پڕ لە ئەزموون و بەنرخی بەجێهێشتووە. ئەم یادگاریانە پشتیوانەی پێشڕەویەکانی دواڕۆژی ئەم هێزن. خەڵکی کوردستان بە پشتیوانی خۆیان لەم هێزە بە بەشداریان لە چالاکیەکانیدا لە ڕاستیدا لە حورمەتی ئینسانی خۆیان دیفاع دەکەن. هەزاران مرۆڤ باشترین ساڵەکانی تەمەنی خۆیان لە ناو ڕیزەکانی ئەم هێزەدا تێپەڕاندووە و بە حەق شانازی بەڕابردوویانەوە دەکەن. ژمارەیەکی زۆر لە ئینسانە کۆمونیست و کەسایەتیە ناسراو و خۆشەویستەکانی خەڵکی کوردستان کە ئاواتی ڕزگاری مرۆڤیان لە ستەم و چەوسانەوە لە دڵدا بوو لە ناو ڕیزەکانی ئەم هێزەدا گیانیان بەخت کرد. 31 جۆزه ردان لە هەمان حاڵدا ساڕۆژی گیانبەختکردنی هاوڕێ سەعید موعینی ناسراو بەخانە یەکەمین پێشمەرگی کۆمەڵە و یەکەمین گیانبەختکردووی ڕێزەکانی کۆمەڵەیە. بەم بۆنەوە یادی ئازیزێک بەرز ڕادەگرین کە ژیان و خەباتی سەرمەشقی پێشمەرگەکانی کۆمەڵە بووە. هاوڕێ سەعید موعینی ساڵی 1352 لەلایەن ساواکی شاوە دەست بەسەر کراو دەست بەجێ کەوتە بەر توندترین ئەشکەنجەکانەوە. ناوبانگی خۆڕاگری ئەو هاوڕێیە بەندەکانی زیندانی تێپەڕاند و بوو بە ورەبەخشی زۆرێک لە هاوبەندەکانی. لەم دەورەیەدا هاوڕێ سەعید موعینی وەک خۆڕاگرترین زیندانی لەژێر ئەشکەنجەدا ناسرا. ساواکی شاسەرڕای هەموو ئەم ئەشکەنجە وەحشیانەیە نەیتوانی لێوی ڕازداری هەڵبچڕێت و پاش 18 مانگ ناچار بوو ئازادی بکات. هاوڕێ سەعید پاش ئازادی لە زیندان درێژەی بە چالاکی شۆڕشگێرانە لەگەڵ کۆمەڵەدا و ساڵی 1356 هەتاوی بۆ مەئموریەتێکی تەشکیلاتی ڕۆیشت بۆ کوردستانی عێراق. بەداخەوە هاوڕێ سەعید بەر لەوەی کە بتوانێ کۆتایی بە مەئموریەتەکەی بێنێ لە ڕێکەوتی 31 مانگی جۆزه ردانی هەمان ساڵدا لە تێکەڵچوونێک لەگەڵ هێزەکانی بەعسی عێراق لە ئاوایی دری نزیک بە شاری ماوەت گیانی بەخت کرد. پێشمەرگەکانی کۆمەڵە لە ژیان و خەباتی هاوڕێ سەعید موعینی ئەم دەرسە بە نرخە فێربوون کە هیچ کات هێزی چەکی خۆیان دژ بە بەرژەوەندی جەماوەری زەحمەتکێش بەکار نەهێن و بەردەوام سیاسەتی دفاع لە قازانج و بەرژەوەندی کرێکاران و زەحمەتکێشان بە سەرچەکیاندا حکوومەت بکات. ئەوان فێربوون کە بەردەوام لە پێناو ڕاهێنانی سیاسی خۆیان و کرێکاران و زەحمەتکێشان تێبکۆشن و هەوڵ بدەن کە ببنە کادری وشیار و چالاکی چینی کرێکار. ئەوان ئەو خاڵە بەرچاوانە بوون کە لە یەکەمین نامەکانی هاوڕێ سەعید موعینیدا کە لە کوردستانی عێراقەوە بۆ هاوسەنگەرانی لە کوردستانی ئێران دەینووسین بەدیدەکران. ڕۆژی پێشمەرگی کۆمەڵە وەبیرمان دێنێتەوە کە لە ژیانی هاوڕێخانە و باقی گیانبەختکردووانی کۆمەڵە دەرسی سەداقەت، وەفاداری و پەیوەندی نزیک و سەمیمانە لەگەڵ جەماوەری کرێکار و زەحمەتکێش فێربین و ئەم پەیوەندیە ڕۆژ بە ڕۆژ پتەوتر بکەین. هاوڕێخانە لەسەر بناغەی وەها پشتیوانەیەک بوو کە توانی 18 مانگ
اشکنجی وحشیانه و بردوامی خوین ریجانی ساواک تحمل بکاتو دم نکاتو و کیو لمیدانی خباد دا دش بچو سینران و ستمکاران خوراگری بنوینه پیروز بیت سیویکی جۆزه دان ڕۆژی پێشمەرگەی کۆمەڵە.